دانیشتنی کاکە فەرمانی کۆچی خۆشەویستە لەگەڵ کاکە ئەحمەدی وەنەوشە. ئەی چۆنی تۆ بڵێ وا دەکەم نایە لە باوەشی کەمە، چۆنی تۆ بڵێ وا دەکەمە نایە لە باوەشی کەمە، ئەوەش فەرمانی دۆچە خۆمی بە قوربانەکەمە، شەرتە داوای دڵم کەیە ڕۆحیشمت پێشکەش دەکەمە. بۆ ئەحمەد وەنەوشە، بۆ ئەحمەد وەنەوشە، پێ هەڵگوتنی پێ خۆشە، خاوەنی دەی وەنەوشە، من بۆی دەڵێم بەنەشە، ئاراسی شارەوانی بەندان دەڵێ بەنەشە، بۆ مامۆستا هەڵمەتە هەر مۆفەق بێ هەمیشە، مامۆستا تایر لێیدا ئەتۆ لێیدە بەنەشە، مامۆستا تایر لێیدا ئەتۆ لێیدە بەنەشە، ئەوەش کاکە فەرمانە ئەو دۆجەی دەستی باشە، ئەوەش کاکە فەرمانە ئەو دۆجەی دەستی خۆشە، لەگەڵ ئەحمەد وەنەوشە کاکە نەبێ بە کێشە، کاکە نەبێ بە کێشە. بەقوربانم سارم بێ. قوربان نەوەڵا ئێوە بڕۆن. قوربانم سەرچاوە. کاک ئەحمەد گیان ئەمە وەنەوشەکەیە؟ کورە کاکە عەیبە ئێوەش نەکەعدەوە ئەڵێن وەنەوشە و لێکس و نازانم چی، وەڵای نەمزانیوە شەریکەی یابانی ماتۆڕی دروست کردووە. کاکە باشی سات باشە بە قوربان عەدە بازاڕی بووە باش چاوەڕێ. کاکە فەرمان گیان ئەمە لێکس و وەنەوشە و دۆج و ئۆباماکەتە؟ مامۆستا وەڵا وە کلیلی دوکانەکەمە بکای سەیارەیە. کورە بابە عەیبە 100 جار پێمان لە دانیشتن و لە گەعدەکانا هەمووتان شانازی بە ناوەکانی خۆتان بکەن، لەقەبی هیچ نیە بە قوربانی چاوم. وەڵای مامۆستا ڕاست دەکەی بەس ئەوەی دی. ئەخۆ تۆ سەعاتەکە بەم نەڵێی بوو بەمەوە. وەڵای ڕاست. دەوڵەکە خۆ باسەکە با خۆم ببەمەوە باشترە. زۆر سپاس کاکە بڕۆ. دەوڵە با خۆم ببەمەوە باشترە. وەرە.